لە هەرێمی کوردستاندا یادی کوژرانی قاسم سولەیمانی دەکرێتەوە. ئەمڕۆ سێمین ساڵی یادی گیان لەدەستدانی قارەمانێکی بەڕێز شەهید سەردار حاجی قاسمی سولەیمانی. مەقاماتی جمهوری ئیسلامی و گەلانی ئێران فرامۆش ناکەین لەو هاوکاری و کۆمەکیانەی کە کردویانە لە مێژووی تەمەنی جمهوری ئیسلامی بە ئێستاشەوە. یادەکە لە سلێمانی لە تەلاری هونەر و لە هەولێریش لە هۆڵی شیراتۆن بەڕێوەچوو ژمارەیەکی بەرچاو سیاسی و بەرپرسی حزبی ئامادە بوون هاوسۆزی خۆیان بۆ کوژرانی سولەیمانی دووپات کردەوە و لە دەستدانیشی بە خەسارەتێکی گەورەیان لە ناوچەکە لە قەڵەمدا. بینی کۆماری ئیسلامی ئێران و کورد و یا خەڵکی کوردستان و منتیقەکە پەیوەندیەکی مێژینەیە و مەسەلەی یادکردنەوەش ڕەنگە یادکردنەوەکان پەیوەندی بە دۆستایەتی بینی کورد و بینی کۆماری ئیسلامی وهەیە. کورد هەمووی یەک نەتەوەی لە هەر جێگێکە بێ خاکەکەشی یەک خاکە، بەڵام واقعەکەیە ئەبێ هەموو لە ڕەچای ئەو واقعە بکات کە کورد لە هەر پارچێکی کوردستان پێویستە لە چوارچێوەی پارچەکەی کوردستاندا کێشەکانی خۆی لەگەڵ ئەو وڵاتە چارەسەر بکات. ئەم کارەی سیاسیەکانی کورد ناڕزایی بەشێکی زۆری هاوڵاتیانی هەرێمی کوردستانی لێکەوتەوە. دەڵێن ڕایە و کەسانە گوزارش نییە لە هەڵوێستی خەڵکی هەرێمی کوردستان. نووسەرێکیش ئاماژە بەوە دەکات ئێران بە مەبەست بۆ لێدان لە پرسی کورد و دروستکردنی درز و دژبەرایەتی نێوان کوردان لەم کاتەدا ئەو کارەی کردووە. لە کاتێکدا کوردەکانی ئێران لە دۆخێکی سەختدان بۆی خۆپشاندانەکانی ئێران و مامەڵەی هێزانیەکانەوە ڕۆژانە دەبنە قوربانی. هاوسۆزێکی ناوخۆی و نێودەوڵەتی بۆ دۆخی خەڵکی سڤیلی ئەو وڵاتە هەیە. بەشێک لە عیبەکە لەسەر دەسەڵاتداری هەرێمی کوردستان ئەوەیە کە خەڵک لە ڕۆژهەڵاتی کوردستان بەگشت ئەو سیستەمەیە دێتەوە بەگشت ئەو ڕژێمەیە دێتەوە ڕۆڵێکی شۆڕەجێڕانە و کاریگەرە بینێ و لێرە تۆ ڕێک بە پێچەوانەی ئیرادەی خەڵکی ڕۆژهەڵاتەوە ئەمە نیشانەدەی. بەڵام بۆ خەڵکی ڕۆژهەڵاتیش ئەو لێکدانە و دیدە لە جێگەی خۆیانەیە کە پێدوابێ ئەمە خەڵکی هەرێمی کوردستان و خەڵکی باشووری کوردستانە یادی قاسمی سلێمانیەکاتەوە بە پێچەوانەوە هی ئەو حیزبانن کە بەرژەوەندیان لەگەڵ ئەو دەسەڵاتانەیە هەیە. لە ڕێکەوتی سەی کانونی دووەمی ساڵی 2020 قاسم سولەیمانی فەرماندەی فەیلەقی قودس و ئەبوو مەهدی موهەندیس جێگری سەرۆکی دەستەی حەشدی شعبی لە هێرشێکی فڕۆکەی بێفڕۆکەوانی ئەمریکادا لە نزیک فڕۆکەخانەی بەغداد کرانە ئامانج و کوژران. سنوورکەریم، دەنگی ئەمریکا، سلێمانی.